حضرەتی عەر کاتێککە ئەمریک و ڕئاس لە میسرە بێ.ەر حەزی عمەر چوار شاری دروست کردووە بۆ معلوماتێ. یەک لە شارەکان کە درووس یەکە ئەمریک و ڕێ ئااس وستاد درووسەکە لە میسرەر شاری میسر، یەک لە شارەکانی میسر، حزەتی عمرە لە فەرمێ دەستکە ئەشار دروست نەکەی هەتا ئەزانی بی ئەو ژینگەکەی چەند جوانە. ئەڵێ چی بکەم؟ ئەڵێ بڕۆ، گۆشت دا بنێ. لە ئەو شارێکا دەوێت دروسیکە لەو شوێنە لەو شوێنە لە 5 شوێن ێن گۆشتم بۆدا بنێ لە هەر شوێنێکیان گۆشتەکە درەنگ ڕزااو بۆگەن بوو ئالێوێ بەری بناغی ئەو شارەدا بنێ. ئەمن لە ئووردن شارێک لە شارەکان ناوی عمقەیسا، هاتن حەلی ئا و کار ئاویان کردووە ١70 کیلمەتر چوون لە دەئایی سوورییاوە بۆ لە شارەکانی بێلا ئەبێلا ئەربێلا. بۆ ئەو دەشارە ئاو تەوزی ئەکراوە ١70 کیلمەتر بە ژێر نەفەقی ئاوی 70 کیلمەری تران لێداوە بۆ چاودێریکردنی ئەو نەفقا900 تاه ئەی گەورە گەورەیان کردووە بۆ سەرپشتیاری ئەوە ئەو شارانهیان٢ سال لە و پێش جوان کردووە و بۆ بە شارێکی ئاوی تووخوا نە ئەکرا نەکەولێرەکەی مننیسە ئەوون نەبێ بیخۆینەوە نە ئەکرا ئێمە بیکەین بە جوانترین شاری ئاوی کە ئەو ئیفرازە. والله بەهاتا بەناو ئەم هەولێرەیە ئەبوو بەدایکی هەموو شارەکان هەروۆک چۆن ئمارات و دووبەی و ئەو شارانەکە کە ئا ئاوا بووە بە بۆ حیرەی دەسکردی تایە جوانە بوو مە لە بێ ئاوی ڕزگارانە بووە جوانترین شارمان بە قسم.